پیچە و گرفتارم بە داوی زوڵفی خاونێ، پیچە و گرفتارم بە داوی زوڵفی خاونێ. دڵایەڵێ ئازیزمێ چاوەڵگرمێ لەو چاونێ، دڵایەڵێ ئازیزمێ چاوەڵگرمێ لەو چاونێ. کە شەوان گیان کە شەوانیە خۆ منەکەمیە دیتۆ، بەخوا گەرمە ژیانیمەوە ئەی بۆ دووبارە لەونۆ، بەخوا گەرمە ژیانیمە هۆ باوانیە وەڵا دووبارە لەنۆ. نازانم لێم شێواوە و نایەمە دەرێ لەمێداوە و، نازانم لێم شێواوە و نایەمە دەرێ لەمێداوە و. دڵنایڵێ باوانمێ هەردوو باڵمێ شێکاوە و، دڵنایڵێ ئازیزمێ هەردوو باڵمێ شێکاوە و. کە شەوان گیان کە شەوانی خۆ منەکەمی یادی تۆ، بەخوا گەرمە ژیانیمەوە ئەی ڕۆ دووبارە لەونۆ، بەخوا گەرمە ژیانیمە هۆ باوانمێ وەی ڕۆ دووبارە لەونۆ. کە چاوم کەوت بە چاوی، چاوی گریاواندم چاوی، کە چاوم کەوت بە چاوی، چاوی گریاواندم چاوی. کە خۆرەیدا لە چاوی، ئەیدا لە چاوم چاوی، کە خۆرەیدا لە چاوی، ئەیدا لە چاوم چاوی. کە شەوان گیان کە شەوانی خۆ منەکەمی یادی تۆ، کە شەوان گیان کە شەوانی وەسی گێڵەوە پای کێوانی، بەخوا نەژیر نەمانەنی بۆ تۆ گێڵەوە لەو کێوانی، بەخوا نەژیر نەمانەنی وەزە گێڵەنێ پەی کێوانی. بە شەو لابەر خایاڵانەی بڕۆژ بۆ شێت و شەیدام بە شەو لابەر خایاڵانەی بڕۆژ بۆ شێت و شەیدام ئەڵێ لێواڵ خۆشە ئەی خەزار لەو ماڵی دنیام دڵی لێواڵ خۆشە ئەی قەزاد لەو ماڵی دنیا بای بەیان بای بایان شێتنی کردوم با چاوان بای بەیان بای بایان شێتنی کردوم با چاوان ئەرێ جوانیاکەی تۆ بووی هاوار زاری لێم شێوان جوانی گیان زاری لێم شێوان. مامۆی زاوا کاکە حەسەن دەگەڵازاری بۆ پیرۆزبایی لە بنەماڵەی بوک و زاوا بۆ جەماعەتی هەڵپەرکێ بۆ بەخێرهاتن لە سەرجەم میوانەکان مامۆ حەسەن بۆ پیرۆزبایی لە زاوا تایبەت ماشەڵا دوبارە خاڵۆی زاوا تایبەت بۆ چۆپی و جەماعەت کاکە نەجمە تایبەتی خاڵۆی زاوا بۆ چۆپی و جەماعەت بۆ پیرۆزبایی لە بوک و زاوا بۆ بەخێرهاتن لە سەرجەم میوانەکان میوانەکانی شار و دێ دوور و نزیک ماشەڵا دوبارە کاکە شاهۆ کاکە شاهۆی حەکیمی بۆ کاکە ئومید ماشەڵا کاکە شاهۆ بۆ بنەماڵەی بوک و زاوا خۆشبەختی بوک و زاوا ماشەڵا ئەحسەن کاکە نادر مامۆی زاوا تایبەت بۆ بەخێراتن لە سەرجەم میوانەکان کاکە نادر دوبارە بۆ جەماعەتی هەڵبەرکێ کاکە نادر بۆ بەخێراتن لە مامۆستارم مالکی سپاسەکەین کاکە نادر بۆ ئەوەی سێر کاوڵە پڕێ بۆ پیرۆزبایی لە بۆ گوزاوە و جەماعەتی هەڵپەڕکێ ماشەڵا کاکە نادر بۆ بنەماڵەی بۆ گوزاوان. ئەمرەکەم وەی چاوەکەم دەی ڕۆحەکەم با بێوە خێرامانی ئەمرەکەم وەی چاوەکەم دەی ڕۆحەکەم با بێوە خێرامانی بخواینە دووری تۆ وەی باوانم ئازیز پیسم سەرێ ئامانێ بخوا پیسم سەرێ ئامانێ. کاکە ڕەفیق تایبەت بۆ چۆپی ناردوە ماشەڵا کاکە ڕەفیق دووبارە بۆ بنەماڵەی زاوا کاکە ڕەفیق بۆ بنەماڵەی بووکە نەخشینە ماشەڵا دووبارە کاکە ڕەفیق بۆ بەخێراتن لە سەرجەم میوانەکان کاکە ڕەفیق بۆ بنەماڵەی بووک و زاوا و جەماعەتی هەڵپەرکێ ماشەڵا ژیم. بخوا خەیاڵ وەگی لافاو ئەی گیان بە گوڕێ برێدێمی بەخوا خەیاڵ وەگی لافاو ئەی خوا بە گوڕێ برێدێمی بەخوا خەڵێکی خەمێ دەخوا ئەی باوانمی ئازیز من خەم خواردێمی ئەمرەکەم وەی چاوەکەم دەی گیانەکەم با بێوە خێرامانی بخواینە دووری تۆن وەی باوانم ئازیز پیسم سەرێ ئامانێ بخوا پیسم سەرێ ئامانێ. کاک خالد تایبەت بۆ چۆپی و جەماعەت بۆ بەخێرهاتن لە سەرجەم میوانەکان کاک خالد بۆ بنەماڵەی بوکوزاوە ئیسۆ ئیسۆ کاکە یەرش پێنج گەڵازاری تایبەت بۆ کاکە ئومید لە چۆپی کاکە یەرش بۆ تایفەی فەرهادی بۆ بنەماڵەی فەرهادی کاکە هێرش بۆ بنەماڵەی بوکوزاوە ماشەڵا دوبارە ئاغا ئارشێ خۆشەویست پێنج گەڵازاری بۆ بنەماڵەی بوکوزاوە تایبەت بۆ کاکە ئومید و چۆپیەکەی فەقەت بۆ ئاریسان کەنیشکی بۆ چاوەکان ئاریسان بۆ چاوە جوانەکانی بۆ خۆی لیباسی جوانەکانی ماشەڵا بژی دوبارە کاکە سینای بۆ چۆپی بۆ کاکە ئومید خەیات کاکە سینا. بۆ بنەماڵەی پەنهادی کاکە سینا بۆ پیرۆزبایی لە بۆ کوزاوە کاکە سینا بۆ بۆ ئاریسان خانم تایبەتی بۆ خۆی بۆ چاوە جوانەکانی تایبەت ماشەڵا بژی کاکە سیروان کاکە سیروان گەشتی بۆ چۆپی تایبەت کاکە سیروان گەشتی بۆ بەخێراتن لە سەرجەم میوانەکان کاکە سیروان گەشتی بۆ پیرۆزبایی لە بۆ کوزاوە ماشەڵا بژی. شلدا بەسێ پشوێنێ هاوار جاوسا خۆی دالەنجێنێ جاوسا خۆی دالەنجێنێ ڕازیم بە ماڵی دنیا هاوار ئیمانم لێ نەسێنێ ئیمانم لێ نەسێنێ کەنیلە و کەنیلە و کەنیلە گیان کەنیلە هەر تۆی باڵاکەم کەنیلە و کەنیلە و کەنیلە گیان کەنیلە هەر تۆی ماڵاکەم. ماشاءاللە احسن هەر بژین تایبەت بۆ ئەندامانی کۆرتفیلمی شاری مەریوان. باوکی زاوا تایبە بۆ کەنیشکەکەی ماشەڵا باوکی زاوا بۆ گشت میوانەکان ماشەڵا دوبارە باوکی زاوا بۆ جەماعەتی هەڵپەرکێ باوکی زاوا بۆ میوانەکانی شار و دێ دوور و نزیک بۆ خانمەکان بۆ ئاغاکان گەورە و بوشکی زەماوەنەکە لە گشتان بەخێر بێن سەر چاو کاکە نادرە بۆ چۆپی کاکە نادر بۆ سەرجەم میوانەکان کاکە نادر بۆ مامۆستارم بالکی سپاس دەکەین کاکە نادر مامۆ حەیدەر مامۆی زاوا بۆ چۆپی مامۆ حەیدەر بۆ چۆپی کاکە سروش بۆ چۆپی کاکە دانیار بۆ چۆپی ماشەڵا دوبارە سو عەبدوڵ گەشتی دەگەڵ ئازاری فقط بۆ براژنی ڕەزا گەشتی تایبەت بۆ براژنی عەبدوڵ گەشتی تایبەت بۆ دوونەفەری چۆپی عەبدوڵ گەشتی دوبارە بۆ براژنی خۆی بۆ زاوا بۆ پیرۆزبایی لە زاوا بۆ خانەوادەی زاوا بۆ بنەماڵەی زاوا تایبەت بۆ دوونەفەری چۆپی ماشەڵا کاک ئەردەشیر پێنج گەڵازاری بۆ دوو نەفەری چۆپی کاک ئەردەشیر دوبارە پێنج گەڵازاری بۆ دوو نەفەری چۆپی ماشەڵا ژیم. گوڵ خونچەم لێ لێ گوڵ خونچەم هاوار گوڵ خونچەی شاری شنۆیە گوڵ خونچەی شاری شنۆیە گوڵ غونچەم لێ لێ گوڵ خونچەم هاوار گوڵ خونچەی شاری شنۆیە گوڵ خونچەی شاری شنۆیە شەدە و دەسماڵ تێکاڵ بوون هاوار لەگەڵ زەردالی مویە لەگەڵ زەردالی مویە. ئەسعەد و خێزانەکەی تایبەت بە دوونەفەری چۆپی بۆ سیانی چۆپی ماشەڵا ئیستۆ ئیستۆ کاکە فەریاد دەگەڵ ئازاری فەقەت بۆ بەخێراتن لە مامۆستارم مالکی سپاسی بکەین کاکە فەریاد ئیستۆ 20 گەڵ ئازاری تایبەت بۆ کاکە حسێنێ فەیازی پور بۆ بنەماڵەی فەیازی پور تایبەت بۆ سەماوەنەکەی کاکە دانش. لەلایەن خۆمانەوە بۆ بەخێراتن لە کاکە پدرامی خۆشەویست و کاکە کەیوانی بەڕێز بەخێر بێن سەر چاومان. کاکە فەریاد تایبەت بۆ چۆپی تاکئەوانەی بۆ بەخێراتن لە سەرجەم میوانەکان بۆ پیرۆزبایی لە بوک و زاوا ماشەڵا کاکە سەلیم و کاکە کارزان تایبەت بۆ بنەماڵەی زاوا بۆ پیرۆزبایی لە زاوا تایبەت بۆ چۆپی ماشەڵا خانەوادەی ئەمجەد محەممەدی تایبەتە بۆ چۆپی ئاسان ماشەڵا. کاکە حشمەت و بلور خانم پێنج گەڵازاری تایبەت بۆ چۆپی کاکە حشمەت و بلور خانم پێنج گەڵازاری بۆ چۆپی ماشەڵا ئاغازانکۆ تایبەت بۆ چۆپی ئاغازانکۆ پێنج گەڵازاری تایبەتە بۆ چۆپی ڕاهین غوڵامی تایبەت بۆ بۆ خاڵۆژنەکەی خۆی تایبەت ڕاهین تایبەت بۆ خاڵۆژنی ماشەڵا بژی ئەسا ئەسا ئێ دە ماشەڵا ئەها بە ماشەڵا ئێ دە تاوچی ئەها ئەها جوانن هەیۆخی کاکە پەیمان پێنج گەڵازاری تایبە بۆ چۆپی بۆ بنەماڵەی زاوە ماشەڵا کاکە پەیمان پێنج گەڵازاری بۆ چۆپی و جەماعەت تایبە بۆ چۆپی ناردووە ماشەڵا عەبدوڵ گەشتی دوبارە بۆ براژنی ئەردەشیرە بە پێنجی بۆ چۆپی. کاک ئەردەشیر پێنج گەڵازاری بۆ چۆپی ماشەڵڵا. ئەها دای دای ماشەڵڵا. لەلایەن خانەوادەی ئەمجەد محەممەدی تایبە بۆ چۆپی ماشەڵڵا خانەوادەی ئەمجەد محەممەدی بۆ چۆپی بڕۆ. بژی مامۆستا مالکی. چاومانن. ئەی چەند جوانی دڵی زەردووی دڵی مانگی سێودووی ئەوەی بەندی دڵداری دڵی لێ حاڵی نەبووی کەکچە کوڕە دەبینی هەر وەک گوڵێ دەپشکووی ئەحوال پرسێکی دیکە تازە ناکەوێتە دووی پرسێکی دیکە تازە ناکەوێتە هەی ئەمە ئەمە هەمێ کورتەی کرا دەنەخشینێ ئەمە ئەمە ئەمینێ کورتەی کرا دەنەخشینێ دێنێ لە ڕێکانینێ بە قاقاو پێکەنینێ دێنێ لە ڕێکانینیم کورە بە قاقاو پێکەنینێ بڕۆ ماڵەکەمی. ماشەڵڵا کە جوانە ئەسە باشە تایبەت بۆ بۆ کوردستەیج تایبەت ماشەڵڵا بژی برای بووکەخان برای بووکەخان باوکی بووکەخان تایبەت بۆ چۆپی چۆپی بیکە بە چەپی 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 عەبدوڵ گەشتی تایبەت بۆ چۆپی ئارەزوی خۆشبەختیە بۆ بووک و زاواکان عەبدوڵ بۆ چۆپی و جەماعەتی هەڵبەرکێ ماشەڵڵا بژی. ئەی دڵی کۆترە باریکەی لەبەر شەنگی ئەڵۆدای دڵی کۆترە باریکەی لەبەر شەنگی ئەڵۆدای وەرە پێکەوە جووت بین شەو و ڕۆژ لێک هۆدەی دێ بەجێ ژوانت ئەمشەو سەد گوللەم لەسەرێ دای چی بکەم بە خۆم ناوەستم منی کوشتم کاکە فریادە بە پێنجی فقط بۆ چۆپی کاکە فریاد بۆ چۆپی تایبەت بۆ بنەماڵەی بووک و زاوا کاکە فریاد بۆ خانەوادەی فەرهادی بۆ فەیازی پورەکان تایبەت ماشەڵام وریای مەحمودی و خێزانەکەی تایبەت بۆ دوو نەفەری چۆپی ماشەڵا کاکە وریا و خێزانەکەی بۆ دوو نەفەری چۆپی ماشەڵا کاکە حەیدەر بۆ چۆپی ماشەڵام بۆ دوو نەفەری چۆپی کاکە حەیدەر ماشەڵا بژی ئەردەشیر تایبەت بۆ دوو نەفەری چۆپی ئەردەشیر بۆ دوانی چۆپی باوکی زاوا تایبە بۆ چۆپی تا ئاخر نەفەر تاقی لێ دەرنەچێ بۆ چۆپی تاگەوانی باوکی زاوا بۆ بەخێراتن لە تەواو میوانەکان ماشەڵا کاکە شاریار کاکە شاریار و خێزانەکەی تایبەت بۆ ئامۆزاکانی ماشەڵا ڕژیم. چۆپی ناردۆ ماشەڵا کاکە سینا بۆ دوو نەفەری چۆپی کاکە سروشە بۆ چۆپی ماشەڵا کاکە سروش دووبارە بۆ دوو نەفەری چۆپی بۆ خانەوادەی پەیازیەکان تایبەت موعید و مەجید و ئەگریجە خانم تایبەتە بۆ بۆ چۆپی ماشەڵا بۆ دەسماڵەکەی دەستر چۆپی. نە باغ بێ پەرژیندەی نە گوڵ بێ خاوەن نە باغ بێ پەرژینەوە نە گوڵ بێ خاوەن حەیفا بەبێ تۆ من بچمە زەماوەن حەیفا بەبێ تۆی بچمە زەماوەن شیرینە خانم کەژەڵیان وە نابێ گوڵ بەبێ مێخێک وەی بۆ دیاری نابێ. چۆپی و جەماعەت ماشەڵا کاکە شاهۆ جەمشیدی بۆ بنەماڵەی بووک و زاوا بۆ سەرجەم میوانەکان بۆ چۆپی کاکاوانی ماشەڵا سەلام ڕەحمانی تایبەت بۆ چۆپی سەلام ڕەحمانی تایبەت بۆ چۆپی بەسیە قۆڵی تایبەت بۆ چۆپی کاکە پدرام فقط بۆ کەیوان چاوکاڵ مەریوان تایبەت پدرام ئەڵێ سڵاو لە ئومید تاوسی سڵاو لە ئارام مالکی بۆ بەخێراتن لە میوانەکان بۆ گشتی بۆ پیرۆزبایی لە بکوزاوە ئەڵێ مامۆستا ئارام بەخێر بێی سەر هەردوو چاوم چاومانی ماشەڵا خاڵە فەرامەرز شەوەزێ پارسەوانە ماشەڵا قوربانی شما تایبەت بۆ بۆ پەیام لۆرا ماشەڵا ماشەڵا ئەی گیان نییە کوڕە. تایبەت بۆ کورد فیلم بڕۆ تاوسی. ماشەڵا حشمەت و بلور خانم تایبە بۆ چۆپی ئیستۆپ ستۆپ کاکە زانکۆ دەگەڵ ئازاری فقط بۆ مامۆشنی خۆی کاکە زانکۆ دوبارە بۆ مامۆژنی خۆی کاکە زانکۆ دە گەڵازاری کاکە کارزان پێنج گەڵازاری بۆ مامۆژنی کاکە کارزان دوبارە پێنج گەڵازاری بۆ مامۆژنی خۆی بەرزانە فقط بۆ دایکی خۆشەویستی ماشەڵا کاکە بەرزان دوبارە بۆ سوڵتانی قەلبی ماشەڵا دوبارە عەبدول گەشتی تایبە بۆ دوانی چۆپی ماشەڵا بۆ پیرۆزبایی لە بوو گوزاوە ئەردەشیر تایبە بۆ چۆپی کاک ئەردەشیر بۆ چۆپی ناردووە ماشەڵا دوبارە باوکی زاوا تایبە بۆ چۆپی باوکی زاوا بۆ جەماعەتی هەڵبەرکێ و سەرجەم میوانەکان کاکە نادر فەقەت بۆ برازاکەی لە چۆپی ماشەڵا کاکە نادر بۆ برازاکەی لە چۆپی ماشەڵا زاوای زاوا تایبە بۆ چۆپی هەورامان هاتەوە ئەزەمە شانەکە کورد stage تایبەت بۆ کورد فیلم لەلایەن خۆمانە بۆ کورد stage بۆ کورد فیلم. سۆ تاوسی گیانی سۆ کا حەمە عەزیز تایبەت پێنج گەڵازاری بۆ خێزانەکەی بۆ شابانوەکەی کا حەمە عەزیز دوبارە دە گەڵازاری بۆ خێزانەکەی بۆ شابانوەکەی بۆ تاقانەکەی ماشەڵا ژی. پاییزە ماوێ زەردی پەیوێ کەم کەم مەڕێزیۆ چەم لەبانی خێ کەم کەم مەڕێزیۆ کەم لەبانی خێ. کاکاردەشین دەگەڵ ئازاری فقط بۆ فقط بۆ چۆپی کاکاردەشین فقط بۆ خوشکی خۆی لە چۆپی دەگەڵ ئازاری ماشەڵا کاکە کارزان دەگەڵ ئازاری فقط بۆ سوڵتانی قەلبی خۆی بۆ دایکی خۆشەویستی خۆی لە چۆپی دوبارە بۆ دایکی ئەزیزی خۆی ماشەڵا بژیت دوبارە کاکە کەیوان فقط بۆ خانمەکەی بۆ شابانەکەی کاکە کەیوان بۆ شابانەکەی خۆی ماشەڵا باوکی زاوا دایکی زاوا تایبەت بۆ جەماعەتی هەڵبەرکێ بۆ کاکە دانش تایبەتی ماشەڵا بۆ زاوا گیان ماشەڵا. لەلایەن خۆمانەوە فقط بۆ کاکە یەحیای گوڵی گوڵاو سەرپەرستی باغی تەمەدون چاومانی کاک یەحیا. تایبەتە بۆ کورد فیلم. وەدڵەکەم خیال کەم فامەی کەمین وەدڵەکەم خیال کەم فامەی کەمین ڕەویای عاشقی ئەرهۆ کەژەڵگیان لە پەروانەگیر ڕەویای عاشقی ئەرهۆ دوور وڵات لە پەروانەگیر. شمشێرەکە ئەزەمەشانەکە و ئەزەمەشانەکە و دەی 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 ماشەڵا شکۆپە خانم تایبەت بۆ دوو نەفەری چۆپی کەیوانە چاوشین مەریوان ئەڵێ سڵاو لە مامۆساومی تاوسی بۆ خۆی دەستپەنجە جوانەکەی ئەڵێ سڵاو لە ئارام بالکی و دەنگە بە سۆزەکەی بۆ ئەرگانە منی سپاس دەکەم ماشەڵا دوبارە کاکە کەیوان کەیوانە چاوشین مەریوان فقط بۆ پدرام و بۆ چاوەکان پدرام تایبەت بۆ فەرامەرز بۆ سامەرەند بۆ کاکە هێمن ماشەڵا.